هەموو لایەنەکان و خەڵکی باشووری کوردستان چاوەڕوانی بزوتنەوەی گۆڕان بوون بەهۆی بڕیارێکی چارەنووسساز بۆ کاراکردنەوەی پەرلەمان و بەشداریکردن لە پرۆسەی ڕیفراندۆم دەربکات. بەڵام ئێستا بزوتنەوەی گۆڕان هەم داوای دواخستنی ڕیفراندۆم دەکات، هەمیش مەرجی بۆ کاراکردنەوەی پەرلەمان هەیە. ئەو قسەی کە پێشتر دەمانگوت پەرلەمان کارە بکرێتەوە پێش دوو ساڵ بوو، ئێستا پەرلەمان ماوەی دوو مانجی ماوە. ئەو هەلومەرزەی جاران وەکو ئێستانیە. گۆڕان و کۆمەڵ کەوتونەتە بەرەیە کە هەردووچیان ئەندامیان لە لیژنەی باڵای ڕیفراندۆم نییە. بەڵام ئێستا بە قسەی ئەندامێکی مەکتەبی سیاسی کۆمەڵ ئەوان ئامادەن خوێن بۆ سەربەخۆی کوردستان بڕێژن. دامەزانی دەوڵەتی کوردستان یعنی بە مافی کەڕەوەی خۆمان دەزانی ئێمە نەکردەنجی بۆ دەدەین، ئێمە ئامادەیمانی خوێنیشی بۆ بڕێژین. بەڵام کتومانە بەم هەنگاوانە بە کاراکردنەوەی پەرلەمان، بەڵام کۆبوونەوەیەکی پێشوەختی لەیان لەسەر سیاسییەکانی هەرێمی کوردستان بکرێت کە چۆن کارا بکرێتەوە. ئەوەی تا ئێستا گرێچوێرەی نێو لایەنە سیاسیەکان بوو کاراکردنەوەی پەرلەمان بوو. بەڵام ئێستا هەموو بەربەستەکانی بەردەم کاراکردنەوەی پەرلەمان لابراون. پارتی و یەکێتیش سوورن لەسەر ئەوەی ئەگەر گۆڕان نێتە سەر خەت، ئەوان پەرلەمان کارا دەکەنەوە. نانە کارا بیتەوە بە بەشداری هەموو لایەک ئینشاءاللە. باشە، بەڵام پەرلەمان دەبێت کارا بکرێتەوە. چۆن کارا کرێتەوە؟ کارا بە گفتوگۆ دەکرێتەوە. سیناریۆی دووەم چییە؟ ئەوە لە ئەتراف بپرسن، لە حیزبەکان بپرسن. ئێستا لیژنەی باڵای ڕیفراندۆم کە لە نوێنەری سەرجەم حیزب و پێکاتەکان بەدەر لە گۆڕان و کۆمەڵ ئیسلامی پێکاتووە، چاویان خستۆتە سەر پرۆسەی ڕیفراندۆم و باشکرا دەڵێن هیچ دواکەوتن لە وادەکەی ناکرێت. 25 ئەیلول، ڕۆژی دیاریکردنی چارەنووسە لە باشووری کوردستان. هەتا دوێنێ بزوتنەوەی گۆڕان تاکەمەرجی بۆ بەشداریکردن لە پرۆسەی ڕیفراندۆم ئەوە بوو پەرلەمانی کوردستان بەبێ مەرج کارا بکرێتەوە. ئێستاش کە مەرج و مەرجکاری لە بەردەم کاراکردنەوەی پەرلەمان لادراوە، بزوتنەوەی گۆڕان دەڵێت پێویستە ڕیفراندۆم دوا بخرێت. گۆڕان شاخەوان، کوردستان 24، هەولێر.